ڕوتوقوتی کەی بەهرەیە، یان شتێک بەهرەیە کە خەڵکانی تر نەیان بێت یان نەتوانن. باشە چی ئەڵێ با بڵێ چی یعنی ئەو کەسێک کە شانازیە کات بە بۆی کە سەرخۆش بۆ دوێنێکە، یعنی ئێمە ناتوانین بخۆینەوە. ئەو کەسێک کە شانازی کە قاچی ڕووتە، کە خێزانەکەی ڕووتە، کە سینجی خۆی وەدەرخستووە، یعنی ئێمە ناتوانین ئەو شتانە بکەین، یعنی ئافرەتانی تر ناتوانن بیکەن. ئایا نیتیان، ئایا لە دەستیان نایە؟ هیچ کاتێک بەدڕەوشتی و خراپەکاری، خۆ ڕووتکردنەوە و خواردنەوە هیچ کاتێک بەهرە نییە، بەڵام شەیتان ئەم کارەیان بۆ ئەڕازێنێتەوە کە شانازی بکەن بۆی کە قاچیان ڕووتە. ئەخر کەی ئەمە شانازیە؟ کەی ئەمە شتە؟ شتێک بکە بە بەهرە، شاناز پێ بکە کە بەهرە بێت، نە شتێک کە هەموو خەڵک پێی بکرێت. بەڵام ئەوەندەیە ئەم خەڵکانێک کە خۆیان داپۆشیوە ئەمانە شوێنی پەروەردگار کەوتونە، ئەوانەی کە خۆشیان دانەپۆشیوە شوێنی شەیتان کەوتونە و ناشزانن کە شەیتان بە تەواوی لاڕێ کردونە. بەڕاستی لە هەمان کاتدا ئەمانە جێگای زک پێ سوتانن. وەڵای بەش بە حاڵ خۆم زگم پێیانە سوتێت. یاڵێم کە ئەبینی لە تۆڕە کۆمەڵایەتەکان لە تەلەڤیزیۆنەکان و دەرکەوتونە، بینی ئافرەتێکە بە تەواوی خۆی سازداوە، ئیتر جلبەرگەشی ناشەرعی لەبەردایە، لەو داماوە شانازی بە چیە کات؟ ئێ وەڵڵاهی زگم پێ دەسوتێ. بەیانی بمری قوڕت بەسەری، ئەزانی بۆ کوێ ئەچیت؟ بەیانی نە لەوان لەو چرکە ساتەیە بمری قوڕت بەسەر. وەڵڵاهی ئەمە ئیوەیە کە زگت پێی بسووتێت، بڵێ ئەم ئافرەتە ئەم جلوبەرگەی جلوبەرگی کارکەرانی ڕێگای جەهەنەمە، لەسەر ئەم سیفەتە بمێنێتەوە قوڕی بەسەری ئەبێت، بەڕاستی قوڕی بەسەری ئەبێت. بۆیەشە ئەم خراپەکارانە ئەبینی شاشەی تەلەڤیزیۆنەکانیان پێ ئەڕازێننەوە، تۆڕە کۆمەڵایەتەکانیشیان پێ ئەڕازێننەوە. بۆ؟ چونکە ئەوەی کە تەسویڕەکات، ئەوەی کە پێشکەشەکات، ئەوەی کە مۆنتاژەکات، بەخۆی شەیتان پەرستە، بەخۆی پەروەردست شەیتانە. بۆیشە شاشەی تەلەڤیزیۆنەکان ئەڕازێنێتەوە بە ناوی ئەوەی کە زۆرترین بینەر بۆ لای خۆی ڕابکێشێ، بەڵام ئاگادار نییە زۆرترین گوناح بۆ نێو فایلەکەی خۆی ڕائەکێشێت، بەس بۆی کە ئافەرینێک لە دەسەڵاتەکەی خۆی وەربگرێت یاخود پارەیەکی زیاتر وەربگرێت و شەیتانیش ئەم کردارەی بۆ ڕازاندونێتەوە، کۆمەڵگە لەناو ئەبات، خێزان هەڵەتەچێنێ، ئافرەتانی داوێن پاک و یاخود پیاوانیش بە هەمان شێوە بینی لاسایان ئەکەنەوە، یاخود ئەگەر لاساشی نەکەنەوە لەسەر شاشەی تەلەڤیزیۆنەکان لای نابەن. ئەمە بەڕاستی گەورە، ئەمەش یەکێکە لەو هەڵە گەورانەی کە لە نێو ماڵەکانە ئەگوزەرێ. چۆن تۆ کە ئەڵێ ئیماندارم ئەم جل و بەرگەت پێ ناشەرعیە، ئەی چۆن لێگەڕ لە نێو تەلەڤیزیۆنی ماڵەکەتا وەدەر بکەوێ؟ ئەمە بەڕاستی ئەو پەڕی نەزانین نەفامیە کە کەسێک ڕازی نەبێت بەخۆی لەبەر بکات یان خێزانەکەی ئەو جل و بەرگەی وەکو ئافرەتە بپۆشێ، بەڵام سەیرکردن و پێکردنی ئەم بەرنامانەی زۆری پێ ئاسایی بێت. ئەمە ئەو پەڕی فەقیر حاڵی ئیمانداران ئەگەیەنێت. بۆ؟ چونکە وردە وردە لێ ڕادێت، خطواتی شەیتانە تا وای لێ دێ ئەگەر لە نێو خێزانەکەی خۆشی ببینێت پێی ئاسایی ئەبێ. بۆ؟ چونکە ئەوەندەی بینیوە گۆرانی بەدڕەوشتی و بێژەری خراپ و گۆرانیبێژی خراپ و پێشکەشکاری خراپ و تۆڕە کۆمەڵایەتیەکان خراپ و ئەو هەموو خراپە ئەبینێ، وردە وردە لەگەڵی لێ ڕادێ. ئەگەر لە خێزانەکەی خۆشی ببینێ زۆری پێ ئاساییە بێت، لە کچەکەی خۆشی ببینی پێی ئاسایی بێ. بۆ؟ چونکە نێو سیارەکەی و نێو ماڵەکەی ڕازاندۆتەوە بەو ئافرەتانە. بۆیشە ئەبێ ئەمەش قبوڵ بکات بەیانی ئەگەر لە کچەکەی یان لە ئافرەتەکەی لە خێزانەکەی ئەمە ڕەنجی داوە، ئەبێت بزانێت کە ئەمە هەڵەکە لە چێ دەرەوە، بە دوای خطواتی شەیطان کەوتووە کە خوای گەورە فەرمووی ولا تتبعوا خطوات الشیطان، شوێنی هەنگاوەکانی شەیطان مەکەون. بۆ؟ چونکە جل و بەرگ بەڕاستی کاریگەری نەرێنی سلبی ڕاستەوخۆی هەیە بۆ سەر دڵی پیاوان وەلا ما کاتە بۆ سەر دڵی ئافرەتانیشە. ئەگەر ببین پیاوێک جل و بەرگێکی وای لەبەردایە کە سەرنج ڕاکێشە، کە مەیلە و با بڵێن جەستەی خۆی وەدەرخستووە لە هەمان شێوە، بە هەمان شێوە، بەڵام بۆ ئافرەتان زیاتر ئەم شتە دیاردەیە و بەرچاوترە، پیاوان زیاتر بەوە لاڕێ ئەبن.